سڵاو، من ناوم نوڕە و تەمەنم 14 ساڵە، دانیشتووی هەولێرم. نەخۆشی پیربوونی پێشوەختەم هەیە. ئەوڕۆ هاتوومە ناو قەیسەری هەندێک شتی جوان بکڕم ئێسک سواڕات وە خۆشیشم خۆش دەوێت سوپاسی خوای گەورە دەکەم وا بەناوبانگ بوومە و ئیشاڵە ئاواتەکانیشم وا دێتە دی. من خەڵکەکەم هەموویان خۆش دەوێ و ئیوادارم ئەوانیش منیان خۆش بوێ. I love you. بە حوکمی وەی لە 8 ملیۆن کەس یەک کەس ئەو نەخۆشی هەیە، نەخۆشی پیربوونی پێشوەختەی پێ دەرێن. ئێمەش زۆر خۆشمان دەوێ، چی بوێ لە بۆی دەکەین، عەزمان لێ نییە دری بشچێنین. زۆریش عەزی لە گەڕان و لە تشتی جوانە وەک مەدالیا و خەناکۆ و جلک و بەرگی کوردی و ئەوانە. هیوادارم کو ئەمە برازایەکەی خۆمان خۆش دەوێ و مندارەکەی خۆمان خۆش دەوێ. نورخان تاقانەی هەموو کوردستانە، هەر منداری مە نییە، هیوادارم خەڵکیش خۆشی بوێ. لۆ ئیشی ناو ماری حەزم لە ئیشی ناو ماری نە بەس زیاتر حەز لۆ ئی ئیشانە دەکەم چاکردنی غورفە چاکردنی مکیاجەکانم حەزم لە مکیاجەکانم دایمە ڕازاوە بێ. بە قەرباڵغی زۆر مێشکم تێک دەچی تەحمولی ناکەم خاسەن ئەگە ئەو مەجلیسە منداری بێ عاری لە ناوبی ناتانم دەبی زوو بمبەنەوە. زۆر عەز بە شای دەکەم نازانم لۆ چ. لۆ دانیشتن حەزم بە ئارامیە بەس لۆ هەڵپەڕکێ حەزم لە قەرەباڵغیە. زیاتر لە قاعەی بیدەفعت دەکە کاکە جوانێکی. قاعە زۆر خۆشە وەڵا نازانم لۆ چێژێکی تایبەتی هەیە هەر لە خۆوە عەز دەکەی شای کەی ئەوە نییە بچیە قاحەی بری ئەمن شای ناکەم خۆت گران سەنگین کەی دەفعت دەکەم. لە دەستە خۆت نییە. بدایەت عەیبی نەبوو کاتی لەدایک بوو لە تەمەنی یەک ساڵی بە دەرکەوت کە ئەو نەخۆشیەی لێ بردمان بۆ دکتۆر و چەند دکتۆرێکمان پێکرد و هەندێکیان دەیان گوت چارەسەری هەیە، هەندێکیان دەیان گوت چارەسەری نییە و دوای لە کۆتایەکەی زانیمان چارەسەری نییە و لەلایەن دکتۆرێکی بەڕێزەوە زانیمان ئێستاش شکرین و سوپاسی خوا دەکەین و عەیبی نییە و لەلامانە و دڵمان پێ خۆشە دڵێ قسەی خۆشمان بۆ دەکات، سوعبەت دەکاتن، زۆر زوو تەسویر دەکاتن، دەرێ وەرە دایە تەسویرت بکەم و من نەچوومە مەکتەب لەبەر چەند هۆکارێکی خۆم، لەبەر نەخۆشیەکەم، جانتاکانم قوڕس بوو و لەبە وردی لێتی خۆم پێم هەر نەدەگیرا، منداڵەکان زۆر بێحال بوون، قەشمەریان پێ دەکردم و تەشقەڵەیان دەکرد و جانتاکان قوڕس بوو و باشتر بوو نەچم، زیاتر ئەگە بچووبامایە مەکتەب دڵی خۆمم زیاتر بریندار دەکرد و باشتر بوو لە ماری بووم.